مامۆستا سەردار باشی؟ باش قوربان، ئەحواڵت؟ سەحەتت خۆ مامۆستا؟ مەمنونم کاک هەمزە، فەرموو. وەزعت خۆ باشی؟ والله باشم، لە خوای بەزیادە، تۆ کوی؟ مامۆستا چ بوو ئەوڕۆ ئەڵێ کێشەک و دروست کرد بوو لە ناو مامۆستایان؟ کێشەم دروست کرد بوو؟ کاکت کوشتیوە. زاوکەمی کێشەوە داواکردنی مافە هێرە سەرەتایی مامۆستا. بەس ماف مامۆستا، ماف ئەوەیە کوڕی خەڵکی لە مەکتەبێ بنێرنەوە. چما هەرەنگۆ هەر جەنابت معاشت لەو نەهاتێ، پێشمەرگە بە خوین لە جەبهەیە، بە خوین لە جەبهەیە. ڕۆژێک لە ڕۆژان بایکۆتی دەوامی کردیە. ئەو جارە ئەزانی مامۆستا، با من یەک شت بە وازحی پێ بڵێم. بەڵێ. هیوادارم ئەوەم بە هاوڕێیانە لێوەربگری. وەڵا هیچ شتێک گوێ لێبی، تەلەفۆنکردن بە زمانێکی هەڕەشە هاوڕێیانە نییە. نا، هەڕەشە نییە. ئەگەر هەڕەشە با دەهاتم، هەڕەشەوە جیاوازە. ئەزانی پێم خۆشە یەک شت پێ بڵێ مامۆستا، با ئەوەت بە هاوڕێیانە پێ بڵێ، واز لەو ئەشتەی بینە، دوایە بە خۆت تەحەمولی مەسئولیاتەکەی. ئەمن وەکو چی؟ وەکو چی؟ وەکو چی؟ ئەتوو ئیجازە بدە، ئیجازە بدە. وەکو چی؟ ئیجازە بدە تو. ئیجازە بدە. ئەمن پێت ئەڵێم، مناقەشت دەگەڵ ناکەم. ئەزانی پێت ئەڵێم، ئەڵێم مامۆستا واز لەو ئاژاوەی بینن، سبەینێ بە خۆتان تەحەمولی مەسئولیاتەکەن و خواحافیز. ئەوە هەڕەش. بەڵێ مامۆستا، تەلەفۆنت کرد بوو؟ نا، ئەو کات تەڵگیر پاوە کاک عەبدولجەبار کە تەلەفۆنم کرد. فەرموو. ئەوە لەخۆ لە فەیسبووکی بخوینەوە نووسیتم کاکەوە هەڕەشەی لێ کردم. نەک هەر لە فەیسبووکی، هەر ئەزانی لە چێن دەری دنیای خۆ بە چی ئەخوری وە بڵێ مەسئولی ناوچەی هەڕەشان لێ کردیمە. ئەتۆ بەڵگێ، ئەوە بەڵگێ کە حزب دەستکاری تاریخ لە هەندێک گەڕێ. ئەها بڕۆ خۆ بە چێ هەڵەدێ و بە حیزبەکەشت، ئەوەی حیزبەکەشت چییە؟ خۆم بە تۆ هەڵەداوە. تێناگا. خۆتم بە خۆم بە تۆ هەڵەداوە. سەباری حاجی وسی مەسئول ناوچەی قەسەی هەڕەشان لێ کردیمە، هیچ نەتیشت بە خۆش و بە حیزبەکەشت نەبی. خۆم بە تۆ هەڵداوە، خۆم بە تۆ. خۆت ئەوە نەکەی، ها لەبەڕێ خۆت پێ زیاتر ڕانەچێشی. ها ئەمن داوای مافی خۆکەم، حزب دەست نە بڕۆ لە تو بینە مافت، هیچ و فوت. مناقەشەی دەگەڵ پارتی نەکەی، ها پارتی ئەوە نییە. پارتی کەسی وەچی توێ هەیە لەوێ ئاڵی خۆشە. پارتی کەسی وەچی توێ هەیە. چێ ئەخوڕی؟ چه حیزبەک لە پشت؟ ئەمن هیچ و پوچ نیمە، بەڵام مەزای کە پارتی کەسی قسەی هیچ و پوچ نەکەی. ها ها ئەو قسانەی لە زارت دەردێنە دەرێ بەڵگەنە کە خۆت وای تێگەی. پارتیش کەسی وەچی توێ هەیە، لەگەڵ ڕێزم لە پارتی، کەسی وەچی توێ هەیە لۆێ ئاڵی خۆشە. بڕۆ هیچ نەکرد نەبی لە فەیسبووکی لە هەر وڵاتەکی دنیای ئەوەیەکی هیچ.